لاپەندی پیران و فرمودەی ژیران. وشەی سەر لاپەندی پیران و فرمودەی ژیران. سەر بۆ سەربڕین نەک بۆ سەرزەنشت، مردن باشترە تا لۆمەی تەنشت. یارۆ بەچوون و بەهاتنەوە، ڕۆژێ سەر ئەنێ بە سەد کونەوە. سەرشاخی گرتووە بۆ ئازاردانی، لە بیان و گرتن وازی نەهانی. سەر لە ئێوارە مانگە شەو دیارە، تریفەی کەمە یا پرشنگدارە. سەرمەستی بۆ جوان، منەت بۆ ئیحسان، ڕیا بۆ ئیمان، بەڵایە و نوقسان. ئەوەندە شیرین خۆی نواندووە، سەر و دەستیشان بۆ شکاندووە. سەرێ هەڵبڕە و خوای خۆت بناسە، بەرزی و نزمی ژین بزانە ڕاسە. سەر فیدای ورگت نەکەی تاماوی، بەگوێی نەوستکەی پەست و داماوی. مەبەرە سەربار ماڵی باوکی ژن، باڕی سوا نەبی لای دۆست و دوژمن. سەربڕاوەکان زیندوو نابنەوە، بە پەلە قاژە و باڵخستنەوە. لەکوێ سەربڕین خەتای چەقۆیە، خەتای قەساب و هی من و تۆیە. ئەڵێن سەر بەسەر بەبێ دەردی سەر، وەکو یەک وایە ئەم سەر و ئەو سەر. سەر بدۆڕێنی بەرز و بەهێزی، کە قسەت دۆڕان پەست و بێڕێزی. سەر بە جوولەکە بخسێنی باشە، بەڵام بەدەستی گاور بیتاشە. جوو ڕەحمی نییە و باشێ خوسێنێ، گاور ئەیتاشە و ئیش ناگەنێنێ. سرت بە کڵاو کڵاو بەسرت، فەرقێکی نییە بۆ دەوروبەرت. گەر سرت ناخورێ بۆ سەرجەنجاڵی، سەرمەنێرە سەر مرۆی ناحاڵی. چاک تەماشاکە و سەرت هەڵبڕا، چواردەورت بینی دەنگت دەربڕا. ئاو سەرچاوەکەی لە شاخ و کێوە، کێو ئارام ئەیدا بە ئێمە و ئێوە. سەرچاوەی ئەقلی قوڕا و لێڵە، لە بنچینەوە نەزان و وێڵە. مرۆڤی سەرخۆش کەس لێی نەکەوێ، خستنی ناوێ بۆ خۆی ئەکەوێ. لە ژینە ئەوەی سەرخۆش و مەستە، لە لای زانایان بێحەیا و پەستە. سەرکردە سێوێ بە ناحەق ببا، ژێردەسە خۆڵی باخ ئەدەن بەبا. سەرکردەییان دا بە میرباشی، لە پێشا سەری دایکی خۆی تاشی. سەرکوڵی بۆ تۆ بنکوڵی بۆ خۆم، بەشیشم نەدەی لەگەڵ تا ئەخۆم. سەرکەوتن هەموو لەسەر باوەڕە، کەی بە دینار و کەرەسەی شەڕە. بە نەفەرێکە پیرۆزی هۆردوو، بە کەسێ ئەشکێ و ئەبێ بە مردوو. سەرگوڵی بۆ من بنکڕی بۆ تۆ، چش لەزەتەکەی بەپڕی بۆ تۆ. سرم بشکێنە و سەرمەنێ سرم، بەسەر نانە سەر تووشی کەسەرم. نیمە پێمەوە بۆ سەر هەندێک کار، ئامادەم بیکەم وەکو خزمەتکار. سرم شکاوە و بیشدەم جەریمە، ئەم زوڵمەش بکەن خوددا کەریمە. سرم مەشکێنە و گوێزی تۆم ناوێ، قسم پێ مەڵێ و ڕێزی تۆم ناوێ. کردەوەی چاکت جێی ڕێزە سەرجەم، سەرما پێی گەشتە ئاسمانی حەوتەم. سەرمایە سەری خاوەنی ئەخوا، مەست و پەس ببێ و پشت بکاتە خوا. سەرمایە تیاچێ بۆیدا مەمێنە، نهێنت لای کەس مەدرکێنە. سەرمەنێرە سەر سەروەشێن و شێت، خۆشت پارێزی ئازار ئەگا پێت. پڕمەترسیە سەرۆکی بێگوێ، وەک دەستێدانی تەڵەی لەسەر پێ. سەرۆکێ بۆگەل شوانە بۆگەلە، سوپای بێسەرۆک ئەشکێ بەپەلە. سەری ئەئێشێ و قاچی ئەپێچێ، ئیشی هەروایە بۆرکوێ ئەچێ. سەری بشکێنە و بەشی مەشکێنە، بەشی خۆیەتی بەخەم منکێنە. سەری داپۆشە هەڵمی دەرنەچێ، ڕاز و نهێنیت هەتا دەرنەچێ. سەری بوو بە ئاش بەری بوو بە ماش، پەلە پەلێتی و لێ شێواوە باش. سەری بێ ئاوەست تۆپی فوتبۆڵە، یا وەک کوولەکەی پوچ و هەڕۆڵە. سەری بێ ئەبین کوولەکەی چێشتە، بە جێگای مێشکی مشتێ بنێشتە. سەری بێ سەودا زرکە تاڵەیە، بەرز نابێ بە سەد شفاولاڵەیە. سەری بێ کڵاو لە دنیا زۆرە،
زۆرێ دەرونیان پڕ لە ناسۆرە سەری بێڕۆزی وا لەژێر خاکە بۆ ئەو کەسەیە ئەگەر بڕواکە هەر ئیشێکت کرد بیپشکنە چاک مەتاشە هەرگیز سەری بێدەلاک سەری بێگوناح ئەچێتە پایدار ناچێتە سەردار بە ئەمری غەفار سوژدەی زۆر ئەبا لە خالقی فەرد سەر و تەوێڵی سوا لەسەر بەرد بە سەرینەوە سەری ناوەستێ خەوی زڕاوە لە بەرمەبەستێ ئەگەرە پرسی بۆ سەری بەرزە هەڵگری یاسای ڕاستە لەم ئەرزە سەری پیر لەسەر باڵی جوانانە بەڕێزن ئابە و ئیشە جوانانە سەری تاشیوە و ئاوێنەی دادەست ئیشی تەواو کرد بێ چرپە و بێهەست سەری تەماحت لە بنا نەبڕی سەرت تیا ئەبا بەگێچی وڕی سەری خۆی هەڵگرت ڕۆیی بێ هەواڵ نازانین ماوە یا کەوتۆتە چاڵ بەو ئیشە چەوتەی سەری دای لەبەرد پاشگەز بووەوە لە پاش ئێش و دەرد گەر سەری دراوسەکەتیان تاشی سەر بخوسێنە ئەتۆش بەباشی سەری ئەم دنیای وەها لێتنرا هیوای نەماوە و هێزی لێ چنرا لە مەنجەڵێکا سەری جووتێکەڵ نەباش ئەکوڵێ و نەئەبن تێکەڵ یانی دوو سەرۆک لایەک هەڵ ناکەن مڵک و سامان و بەشتێک هەڵ ناکەن سەری ئەڕوات و قاچی جێماوە لارە لار ئەڵەی جەڵدەلی داوە سەری گەورە و زل مڵک و دەوڵەتە قاچێ زلە بێ قۆشە و بێوڵەتە زمانت ببڕە دوور بە لە قڕە بێدەنگی دژی کێشە و سمڕە گەر سەری سرکە ببەستن تاوێ گۆزە ئەشکێنێ و دوودڵی ناوێ سەری فافۆنە و لاشەی ئاڵتونە یانی بێ ئاوەز هیچە ئەو بوونە بە جۆرێ سەری کرد بە پەتەوە گیرۆدە بووە بەمەینەتەوە بە جۆرێ سەری بە گۆما کردووە هیچ کەس نەیزانی و لە ناوی بردووە یارۆ سەرکزە و دڵی وریایە دڵی هەزاران ئومێدی تایە سەری کڵافەی ژیانی ون کرد نایدۆزێتەوە و ژینی لە بن برد سەری کەچەڵ کرد بەهۆی بۆڵە بۆڵ نەجاتی نابێ هەژارەی کڵۆڵ پڵتۆکێ بەسە بۆ سەری کەچەڵ زام زەدەی کۆنە بۆ گەڕ و گێچەڵ سەری گا بکرێ بە دوای کەرەوە هیچ نییە بەلای بێخەبەرەوە سەری گوریسمان نەگەیی بە تۆ گوێمەگرێ لە بۆ چپەمان بێهۆ گوریس سەرێکی بەندە لە چاکڵ واتە نزیک بن لە پیاوی ئاقڵ سەری گوریسێک بەرز بکاتەوە جوابی سڵاوی کەس ناداتەوە لەبەر بێهێزی و نەبوونی و ئازار سەری لێ بووە بە کۆڵ و بەبار سەری لە لێوار قەبرا ئەلەرزێ لا نابا لە خۆی هیچ قەرز و فەرزێ هەر لەگەڵ سەری لە هێلکە جووقا کەوتە ناو مەینەت لەگەڵ مەخلووقا سەرێ بماسێ بەقەد یەک مەنجەڵ هێشتا باشترە لە مێشکی پوچەڵ سەری من بەقەد پێی تۆ نازانێ بەڵام ئەرزشێ بۆ خەڵکیشدانێ سەرینی لێنێ و بێخەم بخەوە ڕزگارت بووە لەو تەوقوڕەوە سەرێ گەرنەبێ لەگەڵ سەرانە بۆ بڕین باشە لەگەڵ بەرانە سەرێ نایەشێ گیانەکەم هەستە لای بە دەسماڵی پێۆ مەبەستە سەرە هۆی گاجووت هەر شی و دۆڵە سەری لێ نەدا بێ پرتۆ بۆڵە